بەڵە بەڕێزان هەر لە درێژەی هەفتەی کاروچالەکەەکانی هەفتەی بەرەنگاربوونەوەی تونند و تیژی دژیژنان دەچمە لای پێام نێرمانە لە شاری سلێمانی لەگەڵماندا شێنە عوسمان شێنێ سڵاو دەبێت تۆم کاتت باش زانیاری زیاتر لەو بارەیەوە لای تۆێ بەڵێ سڵاو لە چۆ لە بینەرانی کێنێن سۆکار دیارە لە هەفتەی بەرەنگاربوونەوەی تونند و تیژی دژ بەژناندا لە چوارچێوە چالاکیانەیدا ساز دەکرێت لە هۆڵی تەواری شاری سلێمانی کۆنفرانسێکی تایبەت لە ژێرناوی ئامارەکان خۆیان دەدوێن ساز دەکرێت دیارە لە کۆنفرانسەکەدا چەندین لێکۆڵینەوە و توێژینەوەی تایبەت بە تونند و تیژی خێزانی و تونند و تیژەکانی تایبەت بە ژنان گفتوگویان لەبارەوە دەکرێت من ئێستا بۆ قسەکردن لەسەر ناوەڕۆکی کۆنفرانسەکە بەڕێز لەیلا عەبدوڵڵا بەرپرسی لە قسلێمانیەکی تیژنانی کوردستانم لەگەڵە لەیلا خان ناوەڕۆکی کۆنفرانسەکەتان بەڵێ پێشێکی زۆر سوپاسانەکەم دیارە ئێمە لە 25 نۆڤەمبەر کە ڕۆژی جیهانی ژنانە دیارە ئێمە ژۆکو هەموو جیهان ئەم ڕۆژە یاد دەکەینەوە گرنگیەکی تایبەتی خۆی هەیە دیارە ئێمە هەموو ڕۆژەکانمان کاروچالاکیەکانی خۆمان ئەنجام دەدەین بەڵام ئەم ڕۆژە بەلامانەوە گرنگە بۆ ئەوی زۆرترین خەڵک سەرنج ڕاکێشین بۆ ئەوی کە تونند و تیژی لە کوردستانایە کۆنفرانسەکەشمان ئامارەکان خۆیان دەدوێن دیارە ئێستا زمانی داتا لە هەموو دنیایە کە کاریگەری تەواوی خۆی هەیە لەسەر چارەسەرکردنی کێشەکان ووە بەرنامەدار شتن بۆ چارەسەرکردنی کێشەکان دیارە ئەمە خۆی ئێمە مەبەستی ئێمە لەوە بووکە بتوانین لە ڕێی ئامارەکانەوە کێشەکان بخینە ڕوو لە لای کۆنفرانسەکەیە دیارە ئێمە وە کولانەی ئارام کە شەڵتەرێکە بۆ ژنانەی هەڕەشەی کوشتنیان لەسەرەکە لە ساڵی 99 دامەزراوە توێژینەوەیەکمان ئەنجامدا بۆ ئەوی دەر ئەنجامی کارەکانی خۆمان بەدەست بێنین بزانین چارەسەرکردن توانی ومانە هاوکاری ژنان بین و کێشەکانیان بۆ چارەسەر بکەین دیارە ئەو ڕۆلی شەڵتەرەکان لە چارەسەرکردنی کێشەکانە ئەمە عنوانی بابلین توێژینەوەکەمانە دیارە زۆرترین بەڵێ شەڵتەرەکان چ ڕۆڵێکیان بینیەوە لە چارەسەرکردنی کێشەکان بەڵێ وەکو باسم کرد ئەڵێ باسی یەکەم کرد لە توێژینەوەکەیە دەرەنجامێکی زۆر زۆر باشمان هەیە کە شەڵتەرەکان توانی ویانە دەورێکی زۆر زۆر باش ببینن لە کوردستانە بۆ ژنانەی هەڕەشی کوشتنیان لەسەرە بۆ نمونە لانەی ئارام لە ساڵی 99 تاوەکو ئێستا بەردەوام توانیەتی 1250 ژنی هەڕەشە لێکراوە بگرێتە خۆی و چارەسەری کێشەکانی بکە وە چەنەها ژنی کەش هەزارها ژنی کەش کە نەچۆتە شەڵتەرەکەوە لە ڕووی یاسایی و کۆمەڵایەتی و چارەسەری کێشەکانی کردووە کەسانی ئیختیساسی لە ناو شەڵتەرەکانە هەن کە بە دواشوونی کێشەکان ئەکەن لەبێت ئەوە توانی ومانە هەروەها ئێمە بەدلەوە لە کوردستانە دوو شەڵتەر هەیە لە سلێمانی بەڕێوەبەرایەتی هەیە و ئێمە هەین ئەم دوو شەڵتەرە توانیانە بە پێی توانەکانی خۆیان کەیسەکان چارەسەر بکەن و هەروەها خەڵکیش لە بیدایەت لە سەرەتادا کە شەڵتەرەکان دامەزن متمانی بەوە نەبوو کە کچەکانیان یان ژنەکانیان لە شوێنێکی وای کێشەکانیان چارەسەر بکەن یان ژنەکان خۆیان بکەن ئەوێ بەڵام ئێستا متمانەیەکی زۆر زۆر گەورە دروست بووە لە بینی ئێمە و کۆمەلگایە بە خۆشحاڵیەوە ئەیلێم ئێمە پێمان خۆش نییە کە کێشە هەبێ بەڵام کە کێشە هەبوو پێمان خۆشەکە ڕوبکەنە ئێمە بۆی ئێمە بتوانین زۆرترین هاوکاری ئەو ژنانە بکەین و لە هەڕەشەی کوشتن ڕزگاریان بکەین لەیلا خان حکوومەت ولایەنە پەیوەندیدارەکان چ ئەرکێکیان دەکەوێتە سەر بۆ کەمکردنەوەی تونند و تیژە خێزانەکان تونند و تیژەکان سەبارەت دوو شت هەیە کە زۆر زۆر گرنگە کە حکوومەت بتوانێت بیکە یەکێکیان لەوە کە زۆر زۆر گرنگە ئەو یاساری کە هەیە زیاتر جەخت بکاتە سەر یاساکان و تونتر بکرێت بۆ ئەوی کە بتوانێت زیاترین کاری لەسەر بکرێت و زۆرترین خەڵک گوێبیستی بێ بە تاریبەتی ئەو کەسانی کە تونند و تیژی ئەکەن بەرامبەر ژنان بۆی کە ترسێکی وەها بێ لە یاساکان کە مامەڵی پێ بکرێت نەک بە ئیشتیهادی هەر کە شەخص یاساکان پەیڕەو بکرێت یان لە کوردستانە هەموو یەک یاسای گشتگیر هەبێ بۆ ئەو تونند و تیژیانە بۆ نمونە یاسای 59مان کە هەبووە لەسەر چیرۆری ژنان بووە لەسەر شەرف پارێزی کە پیادە بکرێ هەموو کوردستان بە یەک شێواز ئەو یاسایە بابڵێن ئیشی پێ بکرێ ئەمە یەک دوو بتوانێت گرنگی تەواو بدرێ بۆ شەڵتەرانە چکۆ بەڕاستی بمانێت و نەمانەوێ خێزان کە هەبێت کێشەش دروستە بێت لە ئێستای کوردستانیشا کە قەیرانێکی سیاسی و ئابووری و کۆمەڵایەتی و هەموو قەیرانەکان لەسەر یەکە کەواتە کێشەکان زۆرتر بووە وجودی زۆرترە لەبێت ئەوە بتوانین ئەو شەڵتەرانە زیاتر بکەین بۆ ئەوەی هەتا ژنێ لە کوشتن نجات بین زۆرتر چونکە ئەلە ناو شەڵتەرێکە ئەگەر تاقە ژنێکیشمان هەبێ ئێمە پێمان باشە کە بتوانین کاری بۆ بکەین و ئەو ژنەش زۆرە کە کێشەی هەبێت و ڕۆڕی تونند و تیژی بێتەوە لەیلا خان یاسای بەرەنگاربوونەوەی تونند و تیژی خێزان بۆچی تا ئێستا نەچێتە بواری جێبەجێکردن بۆچی کاری پێ ناکرێت بەڵێ تا ئێستا مەسەلەن ئەو یاسایە با بڵێ نەک کاری پێ ناکرێت ئیشی پێ ئەکرێ بەڵام بەو شێوازەنی یاساکە بەو شێوازەن چونکە ئەوەڵێ ئەم تەنها بۆ خێزان بەگشتییە خێزان مناڵە پیاوە کوڕە دایکە باوکە هەمووی ئەگرێتەوە بەڵام بێ
دينين يا سادان بو جنان بو تندو تيجي كبران بر جنان اكلي او قرنقا تايبد منديكي خوي هبي لناو يا ساكات جيب كانوا بو اويكا داز والله بحاك مكان داد ورا بريزا كانيش بو يبتوانن او كسيكا تندو تيجي يان كشتني جنيكا كان يان هذا شيء اكا بتواني لو يا سايا بشوازك مامالي لقلاب كريكا بجاريكا او ايش دوبارا نبيتوا زور سپاس با لیلا عبدالله بر پرسی لقی سلیمانی بله سوکر من دمید آبلم لم کنفرانس دا اوی چالکانی جنان جختی لیده کن اوی که دوخی جنان لحرمی کردستان لدوخی که چق بستو ها و جنان نتوان راوال رولی که وحاین پی بدره که بتوان جدستیان دیار بید بله زور سپاس با پیام نرمان شین عثمان که لشاری سلیمانی و لگلمان بوی سپاس با میوانه کشه